لە چوارچەوەی پرۆژەی چااکسازی حکوومەت یارممی کوردستان و وەزاری پێشمرگا لەجێ ڕۆشنایی یاسای هەموارکراوی خاننشیننی پێشمەرگە و ڕینماایی و ڕێکارە نوێەکانی خاننشیننی ژمارەیەگەفسەر لە هێزەکانی پێشمەرگە خاننشین کران کە دەبێتە هەنگاوێکی گرنگ بۆ وی یافسەری نوێ و خاوەتوان بێتە پێشەوە وز ەیەکی نوێش دەداد بە هێزەکانی پێشمرگا. فرمادە هێزگای پشتیوانی یەک بۆ ماوەی چوارمانگەبێ، گواززار پێشمەرگە هەوو سیستمی ایداریی و حرکاتتیان زار پێشمرگگە شکشەیەکی واییانێ فەرماندا هێزەکانی پشتیوانی دوو دوێن ئەویش فەرمانەکەی لەنجی وەزیران گەڕای و بەکوی ژمارەی 5500 پێشمەرگە یعنی لە ئەوڕۆ لەس سیستەمی وەزاری پێشمەرگە بە ڕستمی شەکە ژنی پێشمەرگگەی پەرمانی کردوستان چکس هزیەکانی وەزارتی پێشمگە بە گرنگ دەزان و پێیان وایە هەنگاو بە هەنگاو لە دروستکردنی هێزێکی نیشتتیمانین زیک دەبینەوە کە هەموو یەکە ولیواجیاوازەکان لە چارچەوەی وەزارتی پێشمگەدا کۆ دەکرێتەوە. مەسێت ی کارکردنەوە ئەو هێز حەزیبیانە نکە لە دەرەوەی وەزارەتی پێشمرگە بۆ نموەک هێزی پشتوانانی یک هی پشتوانی دوو تققیب بە دەتوان بڵم کێشەی هێزی پشتیوانی ەک کۆتای پێهتووە و هێزی پشتیوانی دووش هەندی نماوە کە خەلەلی وردما ئەو خەلاالانش لە هەوزان بۆ چارەسەرکردنی. له هموی ګرینټ ته ته خلګونو یوې کې هشتو هفته بنو چې وزارت پیښمرګه تبي امه په راستي پښته د وانګور د به اراده یي سياسي هي بهتن بلم خري که د توان بلمستا اراده هي بلم وخت دی وینتن ناخري بهرمه کې بیني ته کالیا كثير بکیتنه امه د هنده خنګاو با وجريتن له هموی ګرینټ ته او ته به رګ بخي او زه یکیان بخي ئێستا وەزارەتی پێشمەرگە سەرقالی ئەمەیە، دوونێ لە نێزی کە واگدارکرراینەوەکە هەنگوکان خێراتر بووینە. ه ئەفسەر لاند جومەنی وە زیرانەوە بڕیاری خاننشین بوونییان دەرچوو 90دە ئەفسەری تریش دۆسیەکانیان لە وردبینیە ئەمە جگەلەوەی لەماوەی ڕابردوودا هێزی پشتیوانی یەک خرانە سەر وەزارتی پێشمەرگە و فەرمانی گواستنەوەی هێزی پشتیوانی دووش کە سربەکەی هە بخرا سەر وەزار پێشمەرگە و میلاکی یەکەکانیه وه بۆ پ پیداچوونەوە لاجممەی وەزیرانە. لەبارەی پلبەرسکننەوە ئەفسەری وەزارەتی شەوە لە دوای تابوونی ڕێککارەکانی خانەنشنی ئەفسەرانیش دەست پێ دەکات. ڕێنا ساعی کوردستان ٢ 24وار هاولر.